سلاو شوتان باش برزان سن حواله چ گرینگی امروی ابوری بو اگادر مون لروشی بروچونی کالو پروژکانی پایتخت نوزات ادی به پارسگاری هولیر به یاوری بروبری بش تکنیکی شهروانی پروژه رگای 20 متری له هولیران بسر کده وکیس تاقیرتا دو کرول ماده روزدا بکو تادید پارسگاری هولیر دس خوشی کرمندان شهروانی کربوم کارو خدمتانی کله روزانی پشیدیش نج دا کاران بر دوام کردو بو خدمت کروسان پیشخنی روش یاودانی گشپدانی پایتخت امرگا به ک بشقامی روباری هولیر دناسری درجه که 15 کیلومتر و پنی 20 متر و بعدو آرسته هاتوچوی هر دو شقامی هولیر و کرکوک لبرانبر پلیس هاتوچو هر و هولیر و پیرمام لترین وزارت پیش مرگه به یک تراد بسته تو گجمکش 5 میلیارد دینار و سود که زوری هی بوگشت و گزارو هاتوچو هر وعده به ترگه چی گرینگیش بو بسنوی رگه هولیر کرکوک بر رگه هولیر شقلاوا شاندی چی امریکی که پی کاد مون لجماره گوبر هنر و خواهنکه سده این دبری امیدیان کرد. شاندی امریکی لان خاتو آبی ابل دینی سفرشی در کراو لسدانکه انده با قضاکه بردوخی سنرکه ان لباری ابری هل سنگاد و پشتیوانی خویان و او کاری کنی دوزگاکانی حکومن لپرپیدانی رول کرد تابت پیشانده. به تابل لرودانانی کارگی لقتونان لقضای امیدی کچ دین هلیکال و خلقیم دبره لپرزگاید هوک دروز دکات. زیگری سرکمان عراق فضل تارق هاشمی رای گیان که ولاتکی پیویستی به گرتنبری سیاستی زیاتر بو راچشانی سرمایه‌گذار بو اوی بین عراق و کاری سرمایه‌گذار انجام دن و برهنان لگش کرد و دزگاه و دامز راوکان ده انجام دن و پیوال که اصوات العراق زیگری سرکمان عراق فضل هر و اماجی بوش داوا که لعالتی است در پیویست چاو به سیاستی ورگرتنی باز بخشنده تو و پیه که باز بشه که تیگرای رجیدهاتی ولات پیک دینه تو کارگری دبید بسر رو شدوخی بودجه ولات ده هر و حال برای چونتی رو بارو بنوی تنگجه درای و عبوری جیهن هشت میگوتی که پیویست در رای بگرید لبه فیروتونی سامان و درای ولاتو دوباره رخصدن و گیش در آمدکان و چسبانی کاریگری چی به هزو پتو بو برای برنو با پرپیدن این گشه عبوری ولات لبرای چونتی پشک داری کنی کمپانه بیانکانش در پروسی دوباره آدن کرن و بنیانانه و جلخانی عبوری ولات دا انجامدن و برهنان تارخ هشت میگوتی که به بخ و اماجه با در که پشک داری کنی کمپانه کنو سرمایه‌گذاران لو پروسه در رول که پیویست گرینگی زیاتری پی بدرید و هنیش بدرید. اجانسی رویتز بلاوی کرده و که عراق داوه لکمپانکانی پترول دکر به بردو میلیار و 500 میلیون دلار پالالگه یک بتوانه برای منانی 150 هزار برمیل روش اگده لپارزگه میسان بو نیت بنین. سروکی دسته سرمایه‌گذاری لپارزگه میسان علی وارد به اجانسی رویتز را گند و که داوه لکمپانکانی پترولی پسپور لبواری دانان و بگرخستین پالالگه دکرد که پالاگه چی گوره لنزدیک چیلگه پترولی باز رزنده مزرین. گوتیشی که کمپانی شوستن ان و بستری امریچی با 150 دیزاینی دیواز پالاگه که دروز دکد. لیچی که شو رویترز اشکره کرده و کبم نزدیکانه حکومت عراق داوه لکمپانی کن دکد تندر بودانانی پالاگه لنزدیک پالاگه بیزی به بها 1 میلیارد دلار که گورتین کمالگه پالاگتین پترولی لیو توانکه 320 هزار برمیل راجگ دا بمزرید. هر وقت پیشکشی بکرد. پیشتیج وزارت پترول عراق داوای لکمپانکانی پترول کربو که کم کردنوی حال کنی سی بیری پترول ده پینچ شلگه پرزگه میسان بخنه رو. به جوری توی جینوی نوان ده چی بریتانی او قیدان عبوری دیانی گرتو تاو لما دو سال ده تو روش چی ناس خامجیری سیاسی کمولاتی لسرانسری دیان داله ده کهوی تاو هر و هلو مرزکه علاو سر دکد. به پی بلاو کراوی یکی اوالگری عبوری بریتانیا او قیدان کتایی به تمنی جمعه لعکومدکان دهینی تو ناسخامجیری سیاسی کمالاتی لنو دو پینز ولاتی دنیا دروز دکاتو پیده چه ببیر تا دیارده چی جیهانی. توی جینوکه اشکره کرده و که به های زوربونی بیکاری و دابازدینی کری کرو هر سینانی داره بنککان و دابازدینی نرخی خانو هر وها کمبونوی پاری پشکو تو صندوق کانی موچا نارضای جماعی سرانسر جیانده زورتر دکاتو خلق مطمئن به حکومتکان نامینه تو نارضای جماعی که زور ولاتان لیده که بتوا. توی جینوکه دپ لیبو مترسکندان او زیمبابوی و چاد و کنگو کمبوجیا و سودان ده پلان ورگرتوا. هر وقت پیدا چل مصر که 5.4 پلیل ده پلکه لگل سوریا و مغرب پیدراوا نارزای فراوانی زماری دروز بید. جگلوش کویت و بحرین و اسرائیل و اسپانیا لیک ازدان و 5.5 پلان ورگرتوا. به پیتوی جنوکه لولاتی پیش سازی فرانسا، امریکا و بریتانیا هر رشی ناس قامجیری کمولاتی دروز ده بیتو لأوروپاش به تابتی لبوسنا، هرزگوینا، اوکراینا و مالدویا اگر ناس قامجیری کمولاتی سیاسی زور برزه. جیاماجی دویش کستنانی بنککان نشته جبونی امریکا به پیدانی قرض به هاولاتیان خیلانی چی داره ایل امریکا دست پیکدو زیانی چی به پیدیاواز گرتو اتوا.
لبارەی بەرنامە و پلانی ڕخراوی نەتەوەی یەکگرتوەکان بۆ چونەتی پاراستەی ژینگە لە جیهاندا ئەو ڕخراوەیە داوا دەکات بڕی زیاتر لە 700 ملیارد دلار بۆ سەرمایەگوزاری و کاروبارهێنان لەو باردا خەرج بکرێت بە پێواڵەکی ئاژانسی فرانس پرێس نەتەوەی یەکگرتوەکان پلانی هەیە بۆ پاراستنی ژینگە لە سەرانسەری جیهاندا ئامانجیشتەی دادانانی ئابوریەکی دۆستی ژینگەییە هەروەها نەتەوەی یەکگرتوەکان داوای لە وڵاتانی گەورەی ئابوری زیان کردووە کە ڕێژەی سەدایەکی سەرجەمی بەرهەمهێنان خۆیان تەرخان بکەن بۆ کاری سەرمایەگوزاری لەو بوارانەی کە دۆستی ژینگە و یارمەتیدەر دەبێت لە تێپەڕانی کاریگەرەکانی ئەو تەنگە دارای و ئابوری کە ئێستا بەرەوکی ئابوری زۆربەی زیانی گرتووەتەوە لەوبارەی سەرۆکی بەرنامەی جێبەجێکاری ژینگە لە ڕێکخراوی نەتەوەی یەکگرتوەکان ڕاگەیاند کە بۆ دەربازبوونی ئابوری زیان لەو تەنگەیە کە ئێستا تێیدایە پێویستە بەبای 750 ملیارد دلاری ئەمریکی وبەرهێنان لەو بوارانەدا ئەنجام بدرێت کە دۆستی ژینگەیین بە تایبەتی لە بوارەکانی وزدا سەرچاوەکانی ئاو کشت و کاڵ و دارستان سەرۆکی ئەمریکا باراک ئۆباما لەبارەی چونەتی دەست لە کارکێشانەوەی وەزیری دارای ئەمریکا تیمۆتی گیزنەر ڕاگەیاند کە ئەو دەست لە کارکێشانەوەی وەزیری دارای وڵاتەکەی پەسەند ناکات ئاژانسی بی بی سی نیوز بڵاوی کردەوە کە ئۆباما داواکەی وەزیری دارای وڵات ڕەت کردووەتەوە نیگرانی خۆی لەو بارەیەوە پێ ڕاگەیاندووە و داوای کردووە کە لەسەر کارەکانی بەردەوام بێت ئۆباما هەروەها گوتیشی کە تا ئێستا بۆ ئەو دەست لە کارکێشانەوەیە وتووێژی لەگەڵ وەزیری دارای وڵاتەکەی نەکردووە و لە نزیکەوە بە دوای ئەو ئاریشەیەدا نەچووە لەوبارەی وەزیری دارای ئەمریکا تیمۆتی گیزنەر هۆکاری دەست لە کارکێشانەوەکەی گەڕاندەوە بۆ خراپی دۆخی ئابوری و زیاتر و قوڵبوونەوەی بەسەر گشت کەرت و دەستگا و دامەزراوە ئابوریەکاندا سەبارەت بەو ڕێژە پارێزوورە کە بۆ کۆمەڵی کۆمپانیەکانی IEG تەرخانکراوە بە زەدەڕۆی نابردووە و کە لەلایەن ئۆباماوە بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو هەرسەلان و سیستەی تەرخانکراوە کە ئەو کۆمپانیانە بەهۆی تەنگی دارای و ئابوری زیان دووچاری بوونەتەوە بە پێی بۆچوونی وەزیری دارای ئەمریکا ئەو ڕێژە پارەیە بۆ دەربازبوونی کۆمەڵی کۆمپانیەکانی ئەمریکا تەرخانکراوە لەلایەن ئۆباماوە بە پێویست نازانێت و پێی وایە ئەم ڕێژەیەکی زۆرە و پێویستە لە بێزکردن و پەرەپێدانی کەرت و بوارەکانی دیکەی وڵاتدا خەرج بکرێت دوای ئەوەی گوگڵ لەلایەن کۆمپانیایەکی ناسراوی فەڕەنسی سکالا لەسەر تۆماکرا گوگڵ داوای پێداچوونەوەی دۆستەکەی لە دەرگای بروکسل کرد کۆمپانیای LVMH ناسرا بە ڤیتۆن کە ناوەندێکی ئابووری بازرگانیە گوگڵی بۆ تۆمەتبار کردووە کە ناوی کۆمپانیاکەی وەک هۆکارێک بۆ پەیداکردنی پارە بەکار هێناوە و ئەویش لە ڕێگەی وەرگرتنی پارەی زیاد لەو کەس و کرێرانەی کە بۆ کڕینی کاڵەکانی کۆمپانیای ناوبراو سەردانی بەشی گەڕا لە ناو ماڵپەڕی گوگڵدا دەکەن کۆمپانیای ڤیتۆن تایبەتە بە مۆدێل و کەلوپەلی جوانکاری جلوبەرگ و پۆشاک و لە ئەنجامی ئەو سکاڵایە پێویستە گوگڵ بری 75,000 یورۆ پێ بدات کە دەکاتە نزیک بە 100,000 دۆلاری ئەمریکی ئەو کۆمپانیا تۆمەتێکی دیکەشی خستۆتە پاڵ گوگڵ بەوەی کە هەوڵدەدات لە ڕێگەی گۆڕینی ناوی کاڵەکانی کۆمپانیای ڤیتۆن کڕیارانی کەلوپەلەکانی تووشی سەرلێشێوایی بکات و لە ئەنجامیشدا ئاستی فرۆشی ئەو کۆمپانیا دابشکێت جگە لەوانەش ماوەی چەند مانگی کە کۆمپانیای گوگڵ بە چەندی شێوە ڕەخنەی لەوە لێدەگیرێت کە گۆیا تاو دەستی بەسەر بەشی گەڕا لە ناو ئینتەرنێتدا گرتووە و ڕێگە بەکار و چالاکی هیچ کۆمپانیا ناوەندێکی دیکەی ئەو بوارە نادات بەڵام گوگڵ سەرجەم ئەوانەی ڕەت دەکاتەوە و ڕایگەیاندووە کە بەبێ جیاوازی ڕست لە هەر کاڵا و ناوەندێکی ئابووری بازرگانی جیهانی دەکرێت بۆ یەکەم جار لە ماوەی دوو مانگی ڕابردوو بەهای دۆلاری ئەمریکی بە شێوەیەکی بەرچاو لە بەرامبەر دراوەکانی دیکەی کارە زیانی دابەزیوە دوای ئەوەی ئەمریکا ئاشکرای کرد ئاستی یەدەگی درا و زێری وڵاتەکەی لە دابەزیندا بەهای دۆلاری ئەمریکی بە 1 قۆناغ داکشاوە یەک یۆرۆی وڵاتانی ناوچە یۆرۆ ئەمڕۆ بە دۆلارێك و 35 سەند فرۆشراوە لە کاتێکدا تەنیا هەفتەی ڕابردوو یۆرۆ بە 1 دۆلار و 28 سەند بوو دابەزینی بەهای دۆلاری ئەمریکی ڕاستەوخۆ کار دەکاتە سەر ئاراستەی کاری بازرگانی و ئاڵوگۆڕی نێوان وڵاتان و هەلەوبارەوە چەند گەورە وڵاتێکی وەک چین لە باشووری ئاسیا و رووسیا لە ڕۆژهەڵاتی ئەوروپا و ڤەنزوێلا لە باشووری ئەمریکا داوا دەکەن کارکردن بە دۆلار وەک یەکەیەکی بازرگانی نێوانیان ڕابگرن و کار بەدراوی خۆیان بکەن بەڵام وەک زۆربەی شارەزانیش ئاماژەی پێدەکەن لە کارخستنی دۆلار وەک یەکەیەکی ئابووری جیهانی پێویستی بە کاتێکی زۆر و هێزێکی زیاتر لە دۆلار هەیە و ئەم کارە لەبارەدوو خستە ئابووری بازرگانی جیهاندا کارێکی ئێستەمە و گۆڕینی دۆلار بە دۆلارێکی دیکە زۆر ئاسان و سانە نیە کە چەند وڵاتێک باسی لەوە دەکەن بەرزان دەنگ و باسی ئابووری پێشکەش تا پێشکەشتان بەدەخوازم